زۆر جار لە ڕووی داوە لە ماڵەکاندا کاتێ مناڵێکمان هەیە ترسێکی هەیە، ترسەکەی ڕەنگە زۆر بێ بنەماش بێت و ئەم ترسە کاریگەری کردوتە سەر زۆر لە لایەنەکانی ژیانەوە. ئەمڕۆ دەمانەوێت بە تایبەتی لەم تەوەرەیەدا باس لەوە بکەین ترسی لە ڕادەبەری منداڵ یاخود ئەوی کە پێی دەوترێت فۆبیا هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە، چۆن دەتوانرێت مامەڵەی لەگەڵ بکرێت یاخود کۆنترۆڵ بکرێت و تا ڕادێک ئەو ترسە کەم بکرێتەوە لە منداڵە. باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری دکتۆر هێمن فاتیح، پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. سپاس بۆ میوانداریەکەتان. سپاس. کاک دکتۆر با سەرەتا پێناسەیەک بۆ فۆبیا بکەین و چی جیایە کاتەوە لە ترسێکی ئاسایی؟ بەڵێ. خۆی ترس بەشێکی سروشتیە لە دەروونی مرۆڤ. هەموو مرۆڤێک کە لە دایکە بێ شەش هەستی هەیە کە لە هەموو شوێنێک ئەبێت، یعنی بۆنە کورد بێ، عەرەب بێ، ئەوروپی بێ، کە ئەوانیش ترسن، بێتاقەتیە، دڵخۆشیە، توڕەبوونە، بێزلێکردنەوەیە، سەرسوڕمانە. واتە ترس خۆی هەر بەشێکە لە بوونی مرۆڤ. بەڵام کە ئەڵێن فۆبیا واتە ترسێکی لە ڕادەبەدەر. تاوان لە کوردی بۆ ترسی ئاسایی و ترسی نەخۆشی هەمان لە وشەمان نییە تەعبیرکە، هەر ئەڵێن ترس، ئیتر ئاسایی بێ یان نەخۆشی بێ. بۆیە زۆر جار فۆبیا بەکارێن یا ئەڵێن ترسی لە ڕادەبەدەر. کاتێک ترس ئاسایی نییە کە ناڕەحەتی بۆ مناڵەکە دروست کا لە ڕووی دەروونی و لە ڕووی جەستەیی و هەروەها گرفتی بۆ دروست کا لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی کار و فرمان. بۆ نمونە مناڵێک کە پێشتر تێکەڵاوی هەبوو ئێستا سەیرێکی تێکەڵاوی ناکا، پێشتر دەربڕین و قسەکردنی هەبوو ئێستا بێدەنگە، پێشتر نمرەی بەرزی هێناوە لە خوێندن ئێستا ئاستی دابەزیوە، پێشتر لەسەر خۆ بووە ئێستا سەیرێکی تووڕەبوونی هەیە، جوڵەی زۆرە. کەواتە بەم شتانەیە عادەتەن یەکەم جار دایک و باوک هەستی پێکەن، پاشان بۆ نەگەر خوێندکار بێ بۆ مامۆستاکانی هەستی پێەکەن. کاتێک ئەڵێن ترسەکە ئاسای نییە کە ناڕەحەتی و زیانی بۆ سەر دەروون و ژینگەی مناڵەکە هەبێت. کاک دکتۆر زۆر جار پسپۆڕانی هاوشێوەی بەڕێز باس لەوە دەکەن کە منداڵ هەر لە ساواییەوە ترس لە بوونیدا هەیە بۆی کە زۆر جار لە دەنگێک لە شتێک بترسێ خۆی گرژ ئەکات و یان ئەگریێت لەوانەیە بەو شێوازە دەریببڕێ واتە هەر لە قۆناغی منداڵیەوە بوونی هەیە ئەم ترسە. بەڵێ خۆی ترس هەر لە بە شێوازێکی زگماکی هەیە و کۆمەڵێک ترس هەیە بەشێکی ئاساییە لە ژیان، ئێستا بۆنە مناڵێک کە وردە وردە تێئەگا و کەسەکان ئەناسێتەوە دەم و چاوەکان ناسێتەوە، ئێستا تۆ مناڵێکی شەش مانگ هەر کەسێ باوەشی بۆ بکاتەوە چێ بۆ لای، بەس لە دوای هەشت مانگ و ئەوانە وردە وردە بەس بۆ لای دایک و باوکی خۆی بۆ لای کەسوکاری خۆی ئەچێ، بۆ لای کەسێکی بێگانە زۆر ناچێ، بۆ دەم و چاوەکان ئەناسێتەوە، هەست بە دڵنیایەکە لای کەسێکی خۆی، بەڵام هەست لە نامۆیی و ناڕەحەتیەکە لای کەسێکی بێگانە. پاشان وردە وردە مناڵ لە تەمەنی بۆنە 2 ساڵ 3 ساڵ ئەوانە سەیرەکی ترسی لە تاریکی بۆ دروستەبێ، لە دەنگی بەرز بۆ دروستەبێ، لە شتی گەورە و کە بجوڵێ و بەرەو ڕووی بێ یا جوڵەی خێرا بێ بۆ دروستەبێ، لە دەنگی هەورە بروسکە ئەترسێ، لە دەنگی باران ئەترسێ یا لە حەشەرات و لە هەنێ ئاژەڵی ماڵی و ئەوانەش ئەترسێ. ئەمانە شتێکی سروشتین لە ژیان و بە تێپەڕبوونی کات و بەوەی کە مناڵەکە گەورەتر ئەبێ، بیرکردنەوەی فراوانتر ئەبێ، وردە وردە ئەڕەوێتەوە. هەندێ ترس لەوانەیە هەر نەڕەوێتەوە، بەڵام هێشتا بە نەخۆشی دانانرێ. بۆنە کەسێکە 40 ساڵە، 50 ساڵە، بەڵام ئێستا گەر لە شوێنێکی بەرزەوە تەماشای خوارەوە بکا، هەست بە ترسێکە، هەست بە ناڕەحەتییەکەکە. بە مەرجێک کە نەگەشتبێتە حەدی ئەوەی کە کێشە بۆ ژیانی دروست کا. بۆنە کەسەکە ئەونە بترسێ لە بەرزی، لەو پەڕی دونیاوە بە نەتوانێ بە تایرێ بێتەوە، بە سەیارە بێتەوە. ئەونە ترسی هەبێ لە بەرزی، نەتوانێ کە کاتێک ئەبینێ کۆمەڵێک کەسی تر ئەو کارە ئەکەن ئەم بە تەنها بۆی ناکرێ، ئەوە مەعنای وایە کە ئاسایی نییە. ئەگینا کۆمەڵە ترسێ هەر لەگەڵ ژیانمان بەردەوام ئەبێ، بەڵام بە مەرجێک کاریگەرێکی خراپی نەبێ بە ئاسایی دانرێ. کاک دکتۆر با بزانین هۆکاری ئەم فۆبیایە، ئەم ترسە لە ڕادەبەرە بۆچی ئەگەڕێتەوە؟ یانی زۆر جار ترسەکە بێ بنەمایە، هەر لە خۆ منداڵێکە بینین ئەڵێ من ئیتر بە تەنیا بم ئەترسم، یاخود تاریکیەک ببینێ یەکسەر ڕائەکات، هاوار ئەکا، ئەمانە بۆچی ئەگەڕێتەوە؟ هۆکارێکی دیاریکراومان هەیە؟ بەڵێ خۆی هۆکارەکان یەک هۆکاری دیاریکراو نیە، کۆمەڵێ هۆکارە پێکەوە. بەڵێ. یەکێ لە هۆکارەکان هۆکاری بۆماوەییە، بۆ نمونە ئەو مناڵانەی کە جۆرێک لە ترس یا لە دڵەڕاوکێ هەیە کە مناڵەکە لە ڕووبەڕووبوونەوەی کۆمەڵایەتی ئەترسێ بەرامبەر کەسی نامۆ، تەنانەت هەندێ حاڵەتێکمان هەیە پێڵێن selective mutism. کە ئەم مناڵە لە ناو کەسوکاری خۆیاتی ئەها ئەڵێ بەقەدەر دوو کەس سێ کەس قسە ئەکا بەڵام کە ئەچێتە دەرەوە چێتە شوێن یەک کەلیمە ناڵێ. خۆی هۆکارەکان یەکێ لە هۆکارەکان بۆماوەییە. ئەبینی کە ئەم کەسە بۆنە ترسێکی هەیە لە شتێ سەیرێکی لە ناو کەسوکاریشا وەختی خۆی هەبووە. یەکێ لە هۆکارەکانی تر بەڕاستی ئەو ژینگەیەتی کە تیا گەورە بوو ئەگەر ژینگەیەکی ئارام و گونجاو و ڕێی مناڵ وەربگیرێت و حسابی بۆ بکرێ و ئەوانە مناڵەکە عاتەن باوەڕبەخۆبوونی زیاترە بێ ترسی کەمترە بەڵام یەکێک لە هۆکارەکانی تر ئەوەیە کە ژینگەکە نەخوازراو بێ نەگونجاو بێ شەڕ و ئاژاوەی تیا بێ یاخود ئەبینی کە هەندێک جار دایک و باوک بە نێتێکی پاک مناڵەکەیان ئەترسێنن لە بەرامبەر بۆنەی کە ناخواردنێک ناخوا لە بەرامبەرەوەی کە جوڵەی زۆرە دابنیشێ یا هەندێک شت کانێ مناڵەکە بیکا بەڵام ئەیترسێنن ئەگەر وانەکی دەرزی و لێم ئەگەر وانەکی ئەو ئێستا زۆربەی کورد کە گەورەش بووە لە دەرزی ئەترسێ لەبەرەوەی بە مناڵی پێیان وتووە هەقڵ نەبکەی عادەتەن شتی مناڵیش زیاتر ئەچەسپێ وەکو لە شتی گەورەی بۆ؟ چونکە لە مناڵی لەبەرەوەی جارێ تێگەشتنە فراوان نییە لەبەرەوەی شتەکە بە ڕووکەشی وەرەگرە ئەو شتێک کە پێڵێ ئەوان مێشکیان با بڵێن زۆر جەنجاڵ نییە وەکو خۆمان شتەکان یەکسە وەرەگرن و ئەچەسپێ بۆیە هەندێک جار قسەیەک هەڵسوکەوتێکی گەورە بەرامبەر مناڵ کە مناڵەکەی ترسانووە لە کاتی گەورەیش پێوەی دیارە مناڵ هەبووە بۆ منە یەکێک هەر ئاوەکو بە گاڵتەوە بۆ نە سیلاحێکی پیشانی مناڵێک گاوە وەکۆی بیترسێنە بە گاڵتەوە سێتی بیترسێنە بەڵام بە نسبەت ئەمەوە گاڵتە بووە بە نسبەت مناڵەکەوە مەترسیەکی گەورە بووە و وای لێ کردووە زمانی بیگرەوە تەنها لە کاتی گەورەیشا پێوەی دیار بێ. هەندێ جار ئەو خەمە ژوورێکی تاریک نازانم فڵانە شتە بۆ باوەکەم دەرزی و لێ ئێم وا ئەکەم ئەمەش تەئسیری هەیە. بۆیە بەردەوامبوونی ئەم ترسە دەبێتە هۆی کە کێشە بۆ فەرمانەکانی مێشکی منداڵیش دروست بکا یانی زۆر جار لەوانەیە تێکەڵێک دروست بکەن لە مێشکیان. ڕاستە خۆی هیچ شتێک لە حاڵەتە دەروونیەکان نییە بە تەنها بمێنێتەوە. مناڵێک کە گەر ترسی هەبێت وردە وردە سەرەکێشە بۆی کە تووشی بێتاقەتی و گۆشەگیری و ناڕەحەتی و پەککەوتنی کۆمەڵایەتی و پەککەوتنی ئاستی خوێندن و ئەوانە بێت. جاری وا هەیە وردە وردە کە گەورەترە بێ گەر ئەم کێشەی چارەسەر نەکرێت دوور بێت پەنا باتە بەر لەوانەیە هەندێک مادی هۆشبەر و کۆمەڵێک شتی نایاسایی و ئەوانە و ئەگەر دایک و باوکە ئاگایان لێ نەبێت زوو فریای نەکەون لەوانە بێتە هۆی حاڵەتی شەڕەنگێزی و کێشەی قانونی و سجن کردن و بۆیە هەموو شتێک هەموو کێشەیەک چۆن تۆ سەرەتا بزانی چیە و حەلی بکەی زوو نەجاتە بێ حاڵەتە دەروونیەکانیش وان. مناڵ هەبووە بە بۆنەی ترسێکەوە تەمەنی سیانزە 14 ساڵە کە هەر لە سێ ساڵیەوە میزی نەکردوە بە خۆیا شەوان خۆی تەڕ نەکردوە ئێستا بەوەی ترسێکەوە تووشی ئەو حاڵەتە بووە. ئەنجا لەو کاتەیا بۆ نە زۆر ئەگەر لە تەمەنی پێنج ساڵ و شەش ساڵی زۆر هەستی پێ نەکا ئێستا کە تەمەنی گەورەترە وردە وردە هەست بە شەرم ئەکا هەست بە تەریق بوونەوە ئەکا وردە وردە دایەبڕێنە لە مەکتەب وردە وردە وای لێ گۆشەگیرە بێ. بۆیە هەموو کێشەیەک بە ئەندازەی خۆی و بە پێی تەمەنی کەسەکە ئەبێت زوو هەوڵ بەی چارەسەری کەی و هیچ شتێکیش لە خۆ حەل نابێ. ڕاستە شیفا بە دەست خوایە بەڵام ئینسان ئەبێ سەبەبەکە بگرێتە بەر. من زۆر جار حاڵەتم بینیوە مناڵ هەبووە سێ ساڵ چوار ساڵ هێشتا کەلیمەیە ناڵێ ئەڵێ خۆی چاکە بێ. گوێ مەیەرەوە مناڵی کەش هەبوو وابوو ئەخر بۆ تۆ بۆ نە بەراوردێکی بە مناڵێک کە زۆر دوا کەوت یا وا بوو بۆ بەراوردی ناکە بە مناڵێک کە زووتر فێر بوو بۆیە هەموو گرفتێ بێ هەوڵ بی زووتر حەل بکرێ باشترە. کاک تۆر خۆمان بەسەرمانا هاتووە کاتێ ترسێکمان هەیە کۆمەڵێک گۆڕانکاری بەسەر جەستەمانا ڕوو ئەیات هەر لەوانە ڕەنگە دڵمان پەلەپەل بکا نیشانەکانی ترسی لە ڕادەبەر لە منداڵا چییە؟ نیشانەکان ئەکرێن بە دوو بەشەوە، بەشێکیان دەروونیە بەشێکیان جەستەییە. جا خۆی زۆربەی نیشانەکانی جەستەییە وەکو لە دەروونی. بۆیە تەنان لە گەورەییا زۆر کەس کە تووشی ئەم حاڵەتە ئەبێت پەنا باتە بەر کۆمەڵە پشکنین و ئەو شتانە لە کاتێکا نازانێ کە ئەمە حاڵەتەکە دەروونیە. لە گرنگترین نیشانەکانی کە ئەو مناڵە هەستی پێکا بە تایبەت لە تەمەنی مناڵی چونکە تەمەنی مناڵی و گەوریە هەندێک جار لە نیشانەکان جیاوازە سەر ئێشە ناوسک ئێشە یانی بۆ نە دایکە ئەڵێ وەڵام مناڵەکەم سکی ئێشە فەحسی میزی بۆکەم پیسایی بۆکەم سۆنەری بۆکەم دکتۆرەکان هەموو ئەڵێن هیچ نییە ئەی ئەمە چییە ناڕەحەتێ هێڵنجاتەوە خواردنی کەم بێتەوە لاوازە بێ تەرکیزی کەم بێ. دڵی پەلە پەلەکە، زۆر هەست بە دڵە پەلە پەلیەکە و هەناسەی سوارە بێ، هەناسەی تەنگە بێ. بۆنە جاران چووە دووگۆڵی کردووە، ڕاکردنی کردووە، کۆمەڵە شتی کردووە، ئیستا ئەڵێ دایە زوو هیلاکە بم، ناتوانم. بۆنە تووڕە ئەبێ. کەواتە زیاتر ئەو زیاترین نیشانەکان، تەبعەن کۆمەڵێ نیشانەی کەشیە، بەڵام ئەوەی زیاتر پێوی دیار بێ سەرئێشە، دڵەکوتێ، هەناسەسواری، ئازاری ناوسک و کەمبوونەوەی باشە ئیشتیای کاک دکتۆر خواردن. ئەو پرسیارە ڕەنگە لای زۆربەی ئەو کەسانەش کە ئێستا بینەر و بیسەرمانن لایان دروست بێ ئەمە لە کاتی بوونی ئەو ترسەیە ڕووئەدا یاخود دەکرێ بە درێژایی بەڕێکردنی ژیانی ڕۆژانەی ئەم منداڵە ئەم نیشانانە تیا دەربکەوێ؟ خۆی ئەگەر بەس ئەو کاتە دەربکەوێ ئەو کاتە بە نەخۆشی حساب ناکرێ و نابێ. ئەڵێی کاتێکی کەم بووە و تێپەڕیوە و کێشەی نییە. ڕاستە. بەڵام کێشەکە لەوەیە ئیتر لەوێوە دەست پێکا لە کاتی ترسەکەوە. بۆنە مناڵم بینیوە کە تەمەنی بڵێن چوار ساڵە پێنج ساڵە مناڵێکی گەورەتر ڤیدیۆیەکی ترسناکی پیشانداوە و عادەتەن مناڵ لەو کاتەیە زۆر ناترسێ کە شتەکە ئەبینێ بەڵام دواتر کە وردە وردە یەتەوە خەیاڵی و بیری لێ ئەکاتەوە پێوەی دەرەکەوێ بۆ نمونە هەر لەو ڕۆژەوەی کە ئەو شتە ترسناکەی بینیوە شەو سەیرێکی خەوی لێ ناکەوێ جا یەکێکە لە نیشانەکانی ئەوەی کە کێشەی خەویان بۆ دروست دەکات بەشێکی ئەوەیە کە درەنگ خەویان لێکەوێ بەشێکیان خەوی ناخۆش زۆرە بینن بەو شتەوە زیاتر یا هەندێک جار تووشی ئەوە بن شەوان خۆیان تەڕەکەن نیشانەکان لە دوای ئەوە دەرەکەوێ و ئەگەر چارەسەر نەکرێ درێژا خانە یانی بۆی هەیە بە چەندین ساڵ بخایەنە بۆی هەیە لە گەورەیە سەر هەڵباتەوە خۆ مانای ئەوەش نییە کەسێک کە یەک ڕۆژ ترسی هەبوو ئیتر یەکسەر ئێمە بە نەخۆشی داینێن. ترس عادەتەن ئەبێ ماوەیەک بەردەوام بێ و پەککەوتەی ناڕەحەتی دروست کە. ئەگەر ترسەکە بۆ منە زیاتر ئێمە حسابی مانگێکین. ئەگەر لە مانگ زیاتر بوو ئەگەر کێشەی کۆمەڵاتی بۆ دروست کرد ئەگەر تەلەبەیەک بوو لە مەکتەب بوو خوێندنەکەی باش نەبوو خەیاڵی ڕۆشت داوامی پێ نەکرا وەکو پێویست مانای وایە تەئسیری لێ کردووە. یاخود هەندێک شتی تر لەو ئینان نیشانانەی کە ئەبێت تۆزە خێراتر فرای کەی وەکو مناڵەکە فترێک زمانی پاراوە و قسەکانی باشە و سەرێکی لەپڕ زمانی زۆر زۆی گرە یعنی ئەو نە زمانی گرە کە خۆی ئەوێ شتێک دەرببڕە بۆی ناوترێت تووشی هەڵچوون و تووڕەبوو نەبێت یا مناڵێکە سەرێکی 12 13 ساڵە ئێستا شانە خۆی تەڕەکە ینی ئەمانە معنی وایە کە کە تۆ نیشانەیەکە بینی کە توندە مانایە ترسەکە زۆر تەئسیری لێ کردووە ئەبێ و عادەتەن ئێمەش لە لە چارەسەری ڕەنگە دواتە پرسیاری وەشکان لە چارەسەری ئێمە پەنا نابینە بەر دەرمان سەرەتا پەنا بینە بەر ڕێنمایی و ڕاهێنانە و قسە بۆکردن و کۆمەڵە شت کە مناڵەکە لی تێبگای تەمەنی مناڵەکە بە و ئەو ترسی لا بڕەوێنێتەوە خۆ ئەگەر ئەوانە زۆر کاریگەر نەبوو ئەو کاتە ئێمە دەرمان دانێین. کاک دکتۆر زۆر جار دایکان و باوکان ئاماژە بەوە دەکەن کە خەوی منداڵەکە گۆڕانکاری بەسەردا دێت دائەچڵەکێت جاری وایە لە ناکاو لە ناو خەودایە ئەقیژێنێت ئەمەشە پەیوەندی بە ترسەوە هەیە؟ جۆرێک لە حاڵەتی دەروونیمان هەیە پێڵێن night terror واتە تۆقینی خەو. بێگومان بەشی زۆری پەیوەندی بە ترسەوە هەیە، پەیوەندی بە دڵەڕاوکێوە هەیە. مناڵەکە سەیرێکی لە خەوی قوڵە لە پڕێکە هاوارەیەکە دایک و باوکی بۆنە خەبەرێکەنەوە کەس تەماشاکەن سیرەکەن نە ئەوە تا بەتەواتی بۆ منە خەوتبێ و نە ئەوەتا بەتەواتی بە ئاگا بێ و جواب بباتەوە. بۆ نە هەوڵێن قسەی لەگەڵاکەن ئەو چاوی ئاوا ئەبڵەق بووە و هاوارەکا و هەناسەی سوار بووە و ئارەقی کردۆتەوە و لەوانە دەستی بلەرزێ و کە جاری وایە ئەنێ خەبەری کەن و هێشتا سەیرەکەی بە ئاگا نایەتەوە و لەوانە دوای فەترێ خەوی لێ کەوتەوە لەوانە لە شەوەکا جارێ دوو جار ئەمە ڕوو با لەوانەشە هەموو شەوێ ڕوو نایە. ئەویش هەر جۆرێکە لە تۆقین لە ترس بەڵێ. چ کاتێک بەڕاستی نیشانەکان مەترسیدارە بۆ سەر ئەو منداڵە و پێویستە ئیتر ینی دایک و باوکەکە هەست بۆ مەترسیە بکە وەکو باسیشت لێوە کرد زۆر جار ئەو بەراوردکاری ئەکرێ منداڵەکەی من ڕەنگە وەکو مناڵی فڵان بێ ماوەیەکی تر باش بێ بۆ خۆی یاخود ئیهمالی بکەین باش ببێتەوە. خۆی مەترسی ئەگەر لە ڕووی بۆنە مەترسی لەسەر ژیان مەترسی لەسەر ژیان نییە، بەڵام مەترسی لەسەر شێوازی ژیانە. مەترسیەکان ئەو کاتەن کە تۆ ئەبینی نیشانەکان بەپێی تەمەنەکەی سێرێکی زۆر نەگونجاوە یا بەپێی ئەوەی کە فترەیەکە ئەم شتانەی نەبوو و ئاستێکی زۆر باشە لە پڕ زۆر زۆر مستەوای دابەزیوە. سێرەکە مناڵێکی زۆر زۆر زیرەک بووە ئێستا لە پڕ سەیرکرد لە ماوەیەکا هیچ وەرناگرێ وەکو ئەوەی کە کەسێکی کە بێ. ئەبینی زۆر باوەڕی بە خۆی بۆ ئێستا سەیرکە دە ساڵە ناتوانێت خۆی بە تەنها بڕوا بۆ توالێت یا بۆ نە مناڵە لە سێ ساڵیەوە بۆ نە ژووریان بۆ جا کردو خۆی بە تەناخەوێ ئێستا تەنانەت هەر ناتوانێت بە تەنها بچێتە ژوورەکەی ئەو دیو یا جۆرێک لە حاڵەتمانەیە پێڵێن separation anxiety disorder واتە دابڕان ترسی دابڕان. تاوان خۆتان ئەزان مناڵ پەیوەستە بە دایک و باوکەوە و زیاتر بە دایک کە کاتێک لە دوای دوو ساڵ و سێ ساڵەوەی ترە مناڵە وردە وردە ئەگەر لە شوێنێکی کەش بێ کەسێکەش ئیتمامی پێ با بە تاوە کەسی ناسراو ئەبینی ئەتوانێ خۆی بگرە دایکەکە چ بۆ بازاڕە چ بۆ شوێنێ چ بۆ داوام ئەم مناڵە تەحەمولەکە. بەڵام لەو حاڵەتە سەیرەکەی باوەشی کردوە بە قاچی هەر نایەڵێ تا ژوورێکی کە بڕوە نایەڵێ پێنج دەقە بچێتە دەرەوە لی نابێتەوە ئێتۆ ئەمە ئەبێت چارەسەر کرێت چونکە گەر وا نەبێت لەو دایکە نەبێتەوە هەر هەر بۆ خۆی بۆ مناڵەکە دوو ڕۆژێکە ناتوانێت بچێتە باخچەی ساوایانە بچێتە قوتابخانە. بینیشمانە جار وایە لە مەکتەبا دایکەکە ئەبێ بە دیارەوە بێ هەتاوەکو لە خوێندنەکەی تەواو کا بەڵێ حاڵەتی تەبعەن جۆرێکەش لە ترسمانە پێڵەن ترس لە قوتابخانە کاتێکە بینی مناڵێکە ئەخرێتە قوتابخانە تەبان ئەگەر ماوەیەکی کەم بێ مەسەن دوو سێ هەفتەیە بێ بە ئاسایی دانرێ کێشە نییە چونکە ژینگەیەکی تەواو جیاوازە ژینگەیەکە کە دوورە لە خێزانەکەی ژینگەیەکە کە بەرپرسیارەتی تیا ژینگەیەکە کە ئەم مناڵە پێشتر بۆ خۆی هاتوو و چوو دەستکاری شتی کردو ئێستا بێ بۆنە 45 دقاوە دابنیش و گوێ بگرە جۆرێک لە ترسی بۆ دروستە بە بێگومان ئەکەوێتەوە سەر ئەوەی کە دایک و باوک چەنە قوتابخانەی لا خۆشەویست دەکەن هەر لە پێش ئەو وردە وردە کۆمەڵە شت بن بە گوێیان دەشتی بۆ بکەن و بەشێکی ئەکەوێتە سەر مامۆستاکان کە پێیان بڵێن کە ئەم شتە ئەسرە بەس خوێندنەکە نیە ینی لا خۆشەویست کەن چۆن ئێستا لە وڵات هەندێک وڵاتانی تر ئەبینین کە بۆ نمونە لە هەڵبژاردنی یاریەکانە ئیختیارن دەست مناڵەکانی خۆیان یا هەندێک جار هەندێک بۆنە و ئاهەنگ و شتی وان بۆ کەن کە مناڵەکە مەکتەبی لا خۆشەویست بێ بە جۆرێ ئەم ترسە ڕەوێتەوە بەڵام لە هەنێ مناڵە لە سەد مناڵ نزیکی چوار مناڵە سێرەکی بە هیچ شێوازێک نایە بچێتەوە مەکتەب یان دایکەکە بێ بچێتە لە مەکتەب لای بێ هەر هەستی بە ناڕەحەتی کرد دایکی بانگ کەن ڕاستە. یا ئەوەتا لە پۆلەکە لای دانیش یا ئەوەتا لە پەنجەرەکە ئاوا جار جار سەیرێکی بکا بزانێت دڵنیا بێت کە لەوێیە. ئەو کاتە ئەمە بە ئاسایی دانانرێ و ئەبێت چارەسەر کرێ. زۆر جار کاک دکتۆر منداڵێک کە بەهۆی ترسەوە گۆشەگیر بووە یاخود تووشی تۆزێ خەمۆکی بووە بێدەنگ بووە مە تیایم جۆرێک لە نیشانەکە خۆشت ئاماژەت پێکرد بەڵام هەندێک جار دایکان و باوکانی ئەندامانی خێزان گاڵتە پێکردن تووڕەبوون لەگەڵیانی زۆر شتی دیکە ئەوەنەی تر وەزعەکە خراپتر ناکات؟ بە دڵنیاییەوە خۆی بۆ نمونە تەنان لە گەورەشە بەشێک لە لەو گرفتانەی کە ئەو کەسانەی کە دووچاری حاڵەتی خەمۆکی یا دڵەڕاوکێ بوون ئەڵێ بەشێک لە ناڕەحەتەکە من ئەوەیە کە ئێمە بەدەست ئەم حاڵەتەوە گرفتارین هەست بە ناڕەحەتیەکەین بەڵام سەیرەکەین بەرامبەرەکەمان نەک یارمەتیمانە باوەڕشمان پێ ناکە ئەڵێ تۆ خۆت وا لە خۆتەکەی ئەمە تۆ خۆ لاوازی ئا فڵانە کەس وانە ئیتر ئەڵێ ئەو بێ متمانەیە ئەونەی کە وەکو چۆن بڵێ ناڕەحەت مەکە بە تایبەت لە مناڵیش تەمان مناڵ لە هەنێت تەمەن بە تایبەت تەمەنەکانی سەرەتا ناتوانێت شتەکە زۆر دەرببڕێ ئەبێت تۆ خۆ کارێکی وای بۆ بکەیت کە ئەو بتوانێت تعبیر لە ناڕەحەتەکانی خۆی کە ئێمە هەنێ جار بە شێوازی ڕەسمکردن بە شێوازی چیرۆک بە شێوازێک هانی مناڵەکە هانێن کە ناخی خۆی دەرببڕێ بۆیە بێگومان ئەوەی کە لی تێنەگەی خۆی مناڵەکە ناڕەحەتەکە سەر ڕای ئەوەی کە گاڵتەی پێ بکەی چونکە شکۆ لای مرۆڤ هەر لە مناڵێک و تا گەورە زۆر زۆر پیرۆزە هەنی کاتێک کە کەسێک شکۆی ئەو مرۆڤە ئەشکێنێ ئەگەر مناڵەکە یا ئەو کەسە دەسڵاتی نەبێ بەسەری نەتوانێت بیگۆڕێ و ئەم گاڵتە پێکردنە ئەم ناڕەحەتکردنە بەردەوام بێ ئەو کاتە وردە وردە ئەو مناڵە تووشی ئەوە بێ باوەڕی بە خۆی نەبێ کەسایەتی لاوازە بێ لە گەورەیان ناتوانێت داوای حەقی خۆی بکا گۆشەگیرە بێ و هەنێکیان سەرەکێشن بۆ مەسلەی مادی هۆشبەر یا بۆ خۆکوژی بۆ حاڵەتی شەڕەنگێزی. زۆر باشە کاک دکتۆر یەک شت لە بینە سەر چارەسەریەکان. بەڵێ. جیاوازی بکەین لە نێوان ئەوەی کە بۆ نمونە کۆمەڵی ڕاهێنان کە وت ئاماژەیان پێ ئەکەم کۆمەڵێ بە کۆمەڵی ڕاهێنان زۆر جار وا ڕاهاتوین مەسەلەن منداڵێک لە باڵندەیەک ئەترسێ بۆ ئەوەی ئاسایی بێتەوە بەردەوام باڵندەی بە ڕوو ئەکرێتەوە یان باڵندەکەی لێ نزیک ئەکرێتەوە چۆن چۆنی ئەو ڕاهێنانانە چۆن ئایا ئەمە ڕێگەیەکی دروستە بەم شێوازە یانەوە تا لە دوورەوە بۆ منە باڵندەکەی پێ پیشان بەی چۆن چارەسەری بۆ بکرێت؟ هۆی یەکێک لەو تەکنیکانەی کە چارسەکارانی دەروونیش بەکاریێنن ڕێگەی ڕووبەڕووبوونەوەیە. پێڵێن exposure واتە بەرکەوتن ڕووبەڕووبوونەوە. ڕێگەیەکی ڕاستە کە تۆ مناڵەکە ڕووبەڕووی ترسەکە بکەیتەوە بەڵام چۆن؟ ئاوا نا بۆنە مناڵەکە لە باڵندەیەکە ترسی ڕێک هەڵیتە باوەشی ئەوەنەی کە تووشی شڵەژانێکە ئەونەی کە حاڵەتەکەی ناڕەحەتە. یان لە ئاو ترسی بکەیتە ناو بەڵێ بۆنە لە ئاوە ترسێت تۆ یەکسەر هەڵیتە ناو مەزبەحێکەوە. ئەمە نەک باشی ناکە تووشی سەدمەیەکە. ڕێگەکە چۆنە؟ بەپێی تەمەنەکە کە ئەونەی کە مناڵەکە بتوانێت لێ تێبگا یا لە کەسێکی گەورەیە بۆ نمونە تۆ یەکەم جار باسی باڵندەی بۆ ئەکەی باڵندە بوونەوەرێکی ترسناک نییە دڕندە نییە زیان بە مرۆڤ ناگەێنە بۆنە فرمانەکەی ئەمەیە لە ژیانە ئاوا بێچوەکانی بەخێوەکە بۆنە ڤیدیۆی پیشانەی کە چۆن گرنگیایە بە بێچوەکانی و نەرمونیانە لەگەڵی. دەتوانین بڵێین بیروباوەڕی ئەو منداڵە گۆڕین بەرامبەر بە باڵندە. یانی وەکو زانست پیشانی مناڵەکەی کە ئەم باڵندەیە چییە. پاشان بە ڕەسم پیشانەی. پاشان بۆ نمونە ئەیبەی بۆ بۆ نەیبەی بۆ چاویلان باڵندەیەکی لێ لەو شێوازە ئەو پیشانەی ئەڵێ ئەوەتە ها چەند بە نەرمونیانی ئەجوڵێتەوە و ترسناک نیە ئەمانە. دوای ئەوە وردە وردە لە نزیکترەوە پیشانەی. تاوان ئەم خەتوانەی ئەوەڵ ئەبێ خۆتی لەگەڵ بی. ئەبێ خۆتی لەگەڵ تا ئەوەی مناڵەکە ترسی ئەڕەوێتەوە پاشان ئەڵێ ئەوەتا من لێرەم ئادەی تۆ بچۆ نزیکیەوە ئەچیتە نزیکیەوە بە مەرجێک این نەبێ ئازیەتی مناڵەکە نا چونکە ئێستا مەسەلەن قاز یا هەنێ شت لەوانە قەپی لێ بگرە ها بەش بە شێوازێک کە مناڵەکە نەترسێ نزیکتر یەکەیتەوە پاشان نە ئەوە من لە دوورەوە دانیشتم بەس چاوم لێتە تۆ وردەوە دەبڕە واتە کە دایک و باوکە ئەو ئەوێت ترسی مناڵەکە بڕەوێنێتەوە ئەبێ سەبری لەسەر گرە بە هێواشی. قسەش لەگەڵ یەکسا تا چەند گرنگە تۆ ئازای تۆ بەهێزی نەترسی یا ئەم جارە ئەمان. بێگومان یانی تۆ وەکو وایە ئەو کەسە پڕچەکەکەی یانی متمانەیەکی پێ ئەی باوەڕی لا دروستەکەی کە ئەم کەسێکی ئازایە ناترسێ کەسوکاری لە پشتێتی نایەڵن زیانی پێ بگا ئەمانە هەمووی متمانە لای ئەو مناڵە دروستەکە. باشە کاک دکتۆر ئێمە هەمیشە چارەسەر چارەسەرە دەروونیەکان بە دوو لایەنە هەیە چارەسەری ڕاهێنانە و قسەکردن لەگەڵ ئەو منداڵە چارەسەر بە دەرمانمان هەیە لە چ کاتێک پێویستمان بە چارەسەر بە دەرمانە؟ لەو کاتێک کە تۆ بۆ نمونە مانگێکە هەوڵی لەگەڵای بە ڕێگەی چارەسەری قسەکردن و ڕاهێنانەوە سێرەکەی هیچ فەرق ناکە مناڵەکە هەر ناڕەحەتە. لەو کاتە دەست بە دەرمانەکەی بەڵام ئەویش بە پێی تەمەن یانی لە تەمەنی خوار شەش ساڵەوە هەر دەرمان بەکار نایەنێ. باشە ئەمە ئەم ترسە ناهێڵێ یان ئەتوانین بڵێین نیشانەکانی ئەم ترسە کەم ئەکاتەوە؟ وەکو دەرمان مەبەستم؟ دەرمان هەر ترسەکە لە ڕەگەوە دەرەهێنێ یانی. چۆن با ئەمە تێبینین باشترە. دەرمان ئەوەتا کە ترسەکە بە تەواوەتی ناهێڵێ نەک نیشان چونکە ئێمە لە لە زانستی پزیشکیا دوو جۆر چارەسەریمان هەیە جۆرێکیان چارەسەری کۆنترۆڵکردنە. بۆ نایسە زەخت و شەکرە دەرمان چاکی ناکاتەوە بەس کۆنترۆڵێکە. بۆنە شیزۆفرینیا دەرمان چاکی ناکە هەموو تەمەن کەسەکە لەگەڵەتی بەس دەرمانەکە کۆنترۆڵێکە وا ئەکا ژیانێکی ئاسایی بەڕێ بکە. بەڵام دەرمانمان هەیە چارەسەری بنەبڕە بۆ نەوەکو لە چارەسەری ترسە. خۆشبەختانە سەرەڕای ئەوەی کە حاڵەتە دڵەڕاوکێکان باوترین حاڵەتی دەروونین لە ئینسان، بەڵام چارەسەریان ئاسانترینە. دەرمان وەکو کۆمەڵێک گۆڕانکاری لە مێشک ئەکا شتەکان ڕێکەکاتەوە هەندێک مادەی کیمیاییە ئەو کەسە ئیتر وردە وردە ترسەکەی لا ئەڕەوێتەوە بەتەواتی ڕزگاری ئەبێ لێی. کەسێکە کە بۆ نمونە مەسەلەن بەسەر ترسێکا زاڵ بووە یا پێشتر نەیتوانێت تێکەڵاوی خەڵک بێ ئێستا ماوەیەکە وردە وردە ئەوانەی باش بووە و تێکەڵاوی خەڵکە بێ و قسەیان لەگەڵاکە و دیسان ناچێتەوە هەمان بارودۆخ بە مەرجێ چارەسەرەکە تەواو بێ چونکە خەڵکی خۆمان تۆزێک پەلەیانە یانی هەرەونە هەستی بە باشی کرد یەکسەر واز لە چارەسەرەکەێنێ تەنانەت جارێ لە حاڵەتی جەستەیە بۆ نە دکتۆرەکە پێڵەڵێ ماوەی ئەونە ڕۆژ ئەم چارەسەرە وەرگرە دوو ڕۆژ سێ ڕۆژ بەکاری ئەنێ کە ئەستە کورە ناوێ ئەو شکور باش بووە ینی ئەبێت چارەسەرەکە ئەونە کە دانراوە تەواو بکرێ. کاتێکی دیاریکراو هەیە بۆ چارەسەرکردنی ترس یان ئەوە تا بەپێی حاڵەتەکان جیاوازە؟ بەڵێ کاتێکی دیاریکراو هەیە ئێمە وەکو چارەسەرەکان لە کەسێ بۆ کەسێک ئاگۆڕێ چونکە خودی ترسەکە لە کەسێ بۆ کەسێ جیاوازە بارودۆخەکەی جیاوازە هەوڵی کەسوکاری جیاوازە لانی کەم ئێمە شەش مانگ لەگەڵی هەوڵێن چونکە چارەسەری دوو بەشە بەشێکی باشبوونە بەشێکی بنەبڕبوونە یانی دوای کە باشیشە بێ یەکسەر وازی لێ نایەنین فەترەیەک ها وەکو چۆن بڵێ کەسەکە مەناعەیەکی هەبێ بۆی کە لە ترسی داهاتوو چۆن ڕووبەڕووی بێتەوە چۆن بەسەری زاڵ بێ. ئەبێ فەترەیەک لەگەڵی هەوڵبەین. زۆر بۆ چارەسەر بە تایبەت ئەو منداڵانەی کە لە تەمەنی ساڵ بەرەو خوارن یان لە تەمەنی کەمێک دەترسن کۆمەڵێک تەکنیکی کوردەواریمان هەیە ئەمانە چۆن چۆنیە وەکو چی؟ وەکو ئەوەی توزان پیازیان لەژێر قاچی بەڵێ. کۆمەڵێ شتی لەو کەسمان نیە پیازمان لێ نەدرابێ دکتۆر. وەڵی خۆی وەکو چارەسەر چارەسەر نییە بەڵام مادەم ترسی نییە کێشەی نییە ئێمە لە چارەسەرە ترسمان لەو شتانەیە کە عەزێتی مناڵەکەیە. بۆ نە هەمووتان لەوانەیە باژەڵتان بینیبێ یا بیستبێتان. مناڵێک ئەڵێن خۆ مناڵ بەشێکی زۆری هەر لە ئەوەڵ و غازاتی هەیە. سکی ئاوسێت و ئەگری و هاوارەکا و سەیرێکی بن بۆ لای کەسێک بە گوێزان سکی هەمووی هینەکەن یانی نزیک 30 50 خەتی تێ ئەکەن. بەڵێ بەڵێ هەمووی وەکو ئاوەکو چۆن ئەیبڕن بە گوێزانەکە خوێنی لێ و ئەیسڕن و تا هینە بێ جارێ تووشی التهاباتە جارێ تووشی کێشەی کە ئەبێ. یا بە شێوازێک کە مناڵەکە بە بۆن کەوتو یا شتێ عەزێتی ئەیەن یانی شتێک نەبێ کە مەترسی نەبێ بۆ سەر مناڵەکە هیچ زیانێکی پێ نەگا شتێکی ئاسایە ئەمە خۆ لە ڕووی نەفسیوەی سەبە نەجارە کەسی وە هەیە کەسێکی گەورەشە قەلەق یا خەمۆکە ئەڵێ من فڵانە گیان دۆزیەت و زۆر باشە ئەیکوڵێنم ئاوەکەی خۆم ئەڵێم شتێکی باشە بیکە بۆ چونکە خۆی باوەڕی پێی هەیە و ئەشزانم ترسی نییە. ئەزانم شتێکی باشە مادەم دڵی پێی خۆشە مادەم باوەڕی پێی هەیە ئەو کاتە منیش ئەڵێم باشە بیکە. زۆر باش. کاک تۆر ئێمە گەیشتوینەتە کۆتایی بەس بەڵێ. بە کورتی هیچ فۆبیایەک هەیە کە ئیتر چارەسەر نەبێ؟ خۆشبەختانە هەموو جۆرە فۆبیاکان چارەسەریان هەیە بەڵام هەتاوەکو زووتر پێی بزانرێ دەستنیشان بکرێ چارەسەر بکرێ ئاسانترە بە پێچەوانەوە ئەگەر ماوەیەکی زۆر بخایەنێ ماوەیەکی زۆر ڕەگ داکوتێ ئەو کاتە ماوەیەکی زۆری شێوێ هەتاوەکو چارەسەرێکی بنەبڕەکرێ. دەست خۆش. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر هێمن فاتیح پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان سپاس یاخوا بۆ بەخێر ئێوەش. بێی زۆر دەستت خۆش سپاس. بێ سپاس دەکەین زەحمەتی کاک کێش. تۆر.